یاخۆ بەخێر بێ کاکەری هەرگیز ئاوەدان کردەوە ئاوەدان یاخۆ بەخێر بێن باس مەمنون ئەوە کۆدەکان لە کتێب هەرماوە چاوەڕێن کۆدەکەم اتفاقاتی خۆتان بکەن ئەو کاتی ئەم دایمە سەحسابی ئەی بردیەوە دەست خۆش بی برێ دەست پێ بکەمەوە با بە هەفتای دەست پێ بکەین هەفتا وەرەقە جێکاشە لە دەرەی دەترسێ براکە ئەوەی دەترسا ئەمون بوو ئەیبا چەند پێ باشە ڕۆ کاکە با دەفتەرە بی کاکە دەفتەرە چیت با لە سەد و دەفتەری بێ بە خاتری تو نانا زۆرە 150 باشە 150 دامەدەی تەوزێکە منداڵەکەت کووە کاک قڕانە خۆشەکەت کووە باش هەروە دەبی بەس وەڵڵاهی وەزم لەبێ زۆر خراپە بە قورئان دکتۆر نەمانۆ شاری لێ بمەکەی شێخ نەمانەی بمەکەی چانابی بڕوا بکە کاکەریم دەزانی چییە خۆی بە تەلەڤیزۆنی گرتیەوە نازانم کچەکەی منیش هەروایەتی زۆر خەفەتی لێ دەخۆم چ بکەم دنیا نما پێی نەکەم ئەوش بەرەو باشی نەڕوویە هیچ چاپێکی بخۆوە کاکەریم باش تەقی پیرۆزی ئەوەش بردمەوە کاکەریم چییە دەرەی تێک چووی نابا حالت شەوە قمارە شەوەکە تو دەبێ شەوەکە من دەبەمەوە بەس حەزم لێ بەردەوام بکەیت بالفعل باش تێگەشتی لەسەر سێ دەفتەری نەڵێ کار زۆرە و نازانێت لەسەر سێ دەفتەری دەیکەین تێک دەخەم لەسەر سێ دەفتەری تێکدا ئەو پارێ ئێستا بامیان دوایە ئەو پارەی ئێستا تاویلکە ئێستا تاویلکە ئەو پارەی کوڕم هەستە بالە تووڕە لەبوودا هەستە دێت باشە بێدەنگ بە دەی مەگری باش دەی بێدەنگ
ناري قص خورد كباتيكا تلفون ولا مكان او اي شيء تونيا من الشيما كباتيكا دي كاكري وتو رمكا شانس ناي او شو شانس ناي او ورقيها تعويلك او سي دفترش تعويلك ماشي بس الله تيما يجي قمارة تعويلك بس كودا كم بديبا لكن تكودك لكن خبراك دي حساب دائما وصل طيب وين أو زوكر لويرا طاو كريم طاو طاوي توابوني سرور توابوني تقطعني لكم كريم أنتو هيتسن ما قبل سربكي تيدقي عردكات دوران استهيتسن ما إفلاس بوي برو ناو مارم دارك يخود زور باشتره باش نيا بس واز بينا سرور كاكا بشتا بارم مالا لو شو لير نارو كاكا تسد ما يا بس كاكا أشياء كان ينامال بخوا أشياء زور باشم ليا خو سرور نامالي نيديتيا عاود انا موني أشياء كان يتسندك كم الدفتر اشتكى لا بس أو دفتري لك وعد بي بالموضوع عند الضري فرق دانش تيجي دلی خود تو مکه اما با قناعانه تی پرلینا زور من دوران دیو زور زبینو حاضرم برا تسبيح. حاضرم ايه طاف زوت الفرد دابايا اول جلوتو كاكي اول جلوتو اول شتاقي خش هو بتسمي هذا السمر يدلم هروا هذا بتسمو شيء يدلم برو وازمنا مخاني ما ذكر الكلمة ما نبارما سروار زانت شي سروشت شي رشد كردم همو سرو ماضم لسبع سرو خاني تنهلت اشياء كان نابالي شو دورانت بنا افلت بنري والله او قمارة ولا برولاي مارا قمجة بيروسا او افلاس ما بوي كرت دستت خوش بي خصمك دعما مسألة الشهلش أو عادي من شون خام النبي قناعتي طواب يديني شون قناعتي بيديني بارنيا باري دي قربان الدم سباس دكم نا
زانی چ لۆ من کردیا کاکە بەێ سبەینەکە دەچی عاردەکە و خانیەکەش بەناو دەکەی باشە باش جەماعەتیش دەبەی ماڵەکە هەموو دەگوازیەوە بەسەرچە باشە باش ئەوە کارتەکەش دەوە هەموو ئایدی تۆەوە ئەشتەوە بێخانیس سەرچاو